من بەتەواتی ڕێم لە کاکە لەوە جیاوازە. جارێ ئێمە بێت لە ڕووی منهجیەوە هەندێشە ڕاستکەینەوە. یعنی باسی کوردستان و کورد و داژیرکردن و ئەم جۆرەشتانە سەر لە بەری هەڵەیە لە ڕووی منهجی و زانستی و سەر لە بەری هەڵێ چووکم لەبەرەوەی ئەم دەستەواژانە دەستەواژەی سەردەمی نەتەوایەتی و ناسیۆنالیزم. ئەم دەستەواژانە من برادرە لە شوێنە مناقەشەیە کرد. ئاوا کوردستان داژیکرا و خەلە خانەقین وا شەر قەوماوتم زەحمەەوێ باسی ئەو خانەقینەی ژێر دەسەڵاتی ساسانیەکانە کە یە ئەمە ژێر دەسەڵاتی یەکێتی نیشتمانی. ئەمانە هەمووی غەڵەتە بە زمانی ناسیۆنالیزم نەتەوایەتی قسەکردن لە قۆناغی پێش نەتەوایەتی سەر لە بەری غەڵەتە. نەتەوایەتیش خۆ وەنەزانین تەمەنی لە ئەوروپا 300 ساڵە لە شۆڕشی فەڕەنسی و سەری هەڵداوە لای خۆشمان تەمەنی 140 ساڵە ئەو پەڕی لە کۆتاییەکانی سەدەی 19 و لە سەرەتای سەدەی 20 و سەری هەڵداوە. ئەمە یەک لە ڕووی منهجیەوە ئەم قسەکردنانە هەمووی هەڵێ. لە ڕووی وروژاندنی بابەتەکەەوە چه خزمەتێک بێماک؟ ئێستا کورد لە 195 مسلمانە. ئێمە چ سوودێکی سیاسی لێبێنین، چ سوودێکی فکری لێبینین، بەو قسانە چ پامێگەدەین بە گەلی خۆمان؟ گەلی ئێمە چی بکە؟ یعنی ئێمە ئەمانەوێت کوێی گەلی خۆمان ببوژێنینەوە، چ مشکلەیەکی گەلی خۆمان چارەسەر کەین، چ مشکلەیەکی فکر پەلەمەکە. پەلەمەکە باقسەکان باقسەکانتەوە گرنگە، بەڵام لەسەر منهجیەتەکەمان وستا، لەسەر خاڵی یەکەم باقسەکانم تاوکەم دوای پرسیارم بکەم. خاڵێکی تر، ئەوەندە ئێمە مێژوو بزانین، لە پێش ئیسلام، لە پێش سەرهەڵدانی ئیسلام، شتێ بە ناوی کوردەوە وجودی نییە. ناوی کورد نەک کورد، کورد هەیە، بەس ناوی کورد لە مێژوا وجودی نییە. هەندێک سەرچاوی مێژوو لە پێش ئیسلامە ناوی کورد دەهێنن وەک دەشتەکیەکانی فارس، ئەعرابی فارس. ئەگینا تەنها لە چوارچێوەی ئیسلامە کە ئیسلام دێ کە ئیمپراتورەتی ساسانی ڕوخێنێ بۆ یەکەم جار کورد لە مێژوا بە ناوی کورد دەرەکەوێ. بۆ یەکەم جار، بۆ یەکەم جار یوئێنێکی ئیسلامی لە سەردەمی خودی پێغەمبەر درودی خوای لەسەروێ دەرەکەوێ. جابانی کوردی، سلمانی فارسی، سوهەیبی ڕۆمی، بیلالی حەبەشی لەگەڵ عەرەبەکانە یەک یوئینە ئیسلامی لەوێوە کورد لەگەڵ فارس جیایە، لەگەڵ ڕۆم جیایە. لە بۆ یەکەم جار ناسنامە تەبیعی بەو کاتە نەبەرمانانەتەوەیەتەکەی کورت لێرە جیابێتەوە. دوای ئەوە لە سەردەمی ئیسلامە وردەوردە شخصێتی بۆ پیابێ لە سەردەمی ئەمەویەکانە تێکەڵاو بە شەڕەکانە بن، بە شەڕی خاوارەجەکان خۆمانە زانین لە دەشتی شارە زۆر تێکەڵاو بە ململانەکانە بن. لە سەدەی دووەمی کۆچیەوە میرنشینە کوردیەکان دروست هەبێ. ئێمە لە پێش ئیسلامە میرنشینی کوردیمان نییە، دەسەڵاتی کوردیمان نییە. هەتا ئەگەر ئەو ڕیواەتە ناسیۆنالیستی قبولکەین کە ماد دەسەڵاتێکی کوردی بووە یا بڵێن ئیمپراتۆریەتی کوردی بووە لە ماوەی 1000 ساڵە لە ڕوخانی مادەوە تا ئیسلام کورد غایبە لە مێژووە، کورد لە مێژووە غایبە. دوای ئەوە ئێمە میرنشینەکان بۆ یەکەم جار کورد خۆی ڕێگەخە میرنشینەکان دروستە بێ. قۆناغی دوای ئەوە دوو قۆناغمان هەیە، قۆناغی ناسینی کورد بە قەڵەم، قۆناغی ناسینی کورد بە شمشێر. کورد لە چوارچێوە ئیسلامە سوڵتانی بۆ پەیابێ. سوڵتانی بۆهیمان هەبووە، سوڵتانی سۆلجۆقیمان هەبووە، سوڵتان سەلاحەددینیشمان هەبووە. سوڵتان سەلاحەددین ویستی پایتەختی عەباسی بەغا داگیر کە خۆزگە داگیری کردایە، داگیری نەکرد. بەڵام لە جزیرەوە تا یەمن و قاهیرە نیمچە ئیمپراتۆریەتێکی لە ژێر دەستدا بووە. بەڵام بەناوی کورد کردوویەتیان بەناوی ئاخر غەڵەت تا قسێ جانەکەم غەڵەتە، قەیبە دکتۆراتەیە تۆ نابێ قسە نابێ نابێ عەرەب بەناوی عەرەب کردوێتی، ترک بەناوی ترک کردوێتی، فارس بەناوی ترک ئەمەوی جانەکەم ئەمە مەجالی پرسیار بکەم بڕواتە بێ لە ڕووی علمی و مەجالی پرسیار دەکەم بتوو وەڵام دەدەیەوە فەرموو. هەم زۆرێک لە مێژونووسان یان ئەوانێکی ئیش لەسەر فکری عەرەبی دەکەن دەڵێن عروبەت لە ئەمەویەوە دەستی پێ هەر خەڵەتێکی مەناجیان کورە بابە برای جیان پێش سەد دەرکەوتنی ناسیۆنالیزم باسی نەتەواتی نەبووە. هەتاک و سەرهەڵدانی جۆن تورکەکان لە دەوڵەتی عوسمانیە ئەسڵان نەزانی تورک چۆن سیر کراوە لە دەوڵەتی عوسمانیە یەکە بە خەڵکی ها کرمانج و هیچ تیابەستە نەبوو، یعنی جنێو بە جنێ تروک بوون جنێو بۆ لە دەوڵەتی عوسمانی بنەماڵە بوون، خەڵکانی بنەماڵە بوون بە ناوی ئیسلامە و بە ناوی ئیمپراتۆریەتی حکمیان کردووە. مێژونووسەکمان پێ بڵێ بڵێ ئەم مێژونووسە دەڵێ کورد لە ژێر سایەی دەوڵەتی عوسمانی چیت خوا دووبارە تورکەکان بڵێ هیچ نەبوون، هیچ حسابیان بۆ نەدەکرا، وەکو چی بوون؟
يعني أزاني شيء وكو جنيه وترق وكو جنيه يعني ها غير دست ها رانج برو غير دستو نوكري آغا أم جورش تانا بوا جنيه بوا يعني ترق بوا ساكن بيدا لي كوابلي ميجنو سي دستور يعني هذا من دتوانم كان مينا بلي بلي كان مينا بس من ميسمعو بلي بلي مكاني خوي توابو أنا جا بلا مكاني على جانكم لبيش سردامي ناشوناليزم وخو أما يعني هاتشي هر كتابه كتابه كان كرد كره اسمر شريف مالي بخنا كره يعني كاكي هين بخنا وامين زكي بقي خو ما بخنا الله تاكو تركا كان نان وتكرد تركين يعني اتحاد وترقي ما بخيال ما انا هات كردين كاوان وتيان تركين اتر ناس نامي اسلامي وناتماني عثماني كوتاي بيهات مش وت ما بابا دوير رغورشي خو ما انا بقرين مش تكي جوازين لو يوم يجنوسي كردي جقره بدوي خويا طبيعي ببروي من رغورشي كاني دركوتني ناسيوناليزم كردي قرته بشعب عبد الله نهري لبروي شي عبيد الله نهري بيروقي جوازي لا دروست به بلام يكم كم تنظيري بوكر بش حاج قادري كويا لدوي او ام دركوتنا دي بيقومان ميرمان هيا انجا زاناي كردمان هيا مثلا غزاني الله كو اسلام سيباي هيا دينوري هيا امدي هيا لقال شارزوري هيا اقرام بانا نبن كرد كواتا دين سر او قونا غبس يشتما ومانا يعني قفتو قل كمان دريجة في بدين اوي نتكاق نتزاد ديلي كومالك ميجو نوسي بود جمارت كأمانا دخل لسروا دا كانوا كإسلام ليرة باش مشير بلا بود ايه بلا مك باش بابي ليرة باش مشير اصلا ك يعني باش مشير اما حقيقتك ميجوية بلا باش مشير تي دولتي كي ولا اما فارس بيلان ايه امبراطورة تي كان هبو الرخاوة بس يمي كورتشي ما نبوه يمي كورتشي ما نبوه حتى ايما بلغيكي ميجو ما لسرا ميرنشتينيك ما نبو بيو الرخاوة بخوا فارس امبراطورة تي نبو الرخاوة بيجومان شريان لقال امبراطور بشر بوا يان باشتي ما بشر لقال امبراطوريتي ساساني و شر يعني لقال امبراطوري ساساني دواي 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 شر لقال امبراطوريتي ساساني بوا دواي ساساني رخاوة انجا زوربي كردكان بشويكي اشتي براو اسلام هاتون بلان بروسي مسلمان بوني كرد چوار دانا صدي خانوا حتى صدي چوارمي كوچيش اتشقاكاني زردشتی لهورامان بوه یعنی هر واب سرگاو خلق مسلمان نبوه پروسه کی چند سده بوه سرطا بشر بوه سرطا بشر بوه شر لقال امپراتوری تی ساسانی بله دستی آخوش به ایشه که زور باشیان کرد شر که رزگاری بخش بود یعنی شر یعنی دیجی ساسانی کن بله بله امپراتوری تی ساسانی شر یعنی دیجی مسلمان کن کرد و شر یعنی دیجی شر یعنی دیجی امپراتوری تی ساسانی باسی بلار دریشی و کمالک مؤریخ دوده که توش دتوانی با میجو علامی بده باسی سردمی خواری چکانه نه نه باسی سردمی هاتین یکم چند میناک بدم یعنی من بس من ببورا من حزم كرد ما مستاج دوسي كتابي ميجوي مؤرخم بي بلي كتدخل لسر اودا كان وكر كرد ليرا بشمشير مسلمان نبوة توك اما ببورا لبرت تدخل لسر اودا كما توك الزور زار جاري حرش بشمشير مسلمان بول لإسلام أنية ام قصتان لك فينا يعني ام قصتان لك فينا ام وادلي ام وادلي ما مصاب ببورا فلمك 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 دوش اللي جابو جاب كانوا دا صلاتك هي امبراطوريته ام دا صلاتا امبراطوري لا خوشي لي كي بقصي خوش قصي لي قالك من الملاني وين الروخاني كاي الروخاني خلقك كلا برامبر كاك يا جزيه با يا مسلمان با يا شركه يا خو باش مشي بس تدو ميجو نسيت مسلماني اي استاني مسلمان بكري دالي هل اصلا كرد ناوي شي نبو ولا ميجو بخيري اسلام وناوي بو فينا يعني انصار اشرف بلازوري ابن مسكوي اما دالين كرد بس ما مستطيع قصتي لسنه وصرت تاواني او ديلين کره کاک جان جاره بم اگر به بانک تا کرد ما با ما هزار یک سر چون بو هنا بز ما قرار ول گل دسر شته کی تر قصاب کی دین سروی جاره حزبالی خطر دکی ما یم برا باشکه او هم مشرکان دوای مسلم بابونی کرد مسلم لا دوای کی ش دروس ته بل دنیا اسلام شر نه خو قبل دنیا اسلام فیرت دروس ته بل دنیا اسلام لو انا خوارج کان و شیعه کان قرع مت چو چه کورت کلا بو گمانه به وک مسلمان ته کلا بو گدا به اتر پیوند ما مسلمان بو نو مسلمان او نیه سر هل دانه کان او دیلی امریکا تو دیلی له خوارج بل انا سردمی سردمی امریکا کان باسه کان سردمی امریکا کان بله باشه